بسم الله الرحمن الرحیم بالتصویت علی تشکیل الحکومە الجدیدە. کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران بۆ متمانەبەخشین بە کابینە و بەرنامەی حکومەتی ئایندەی عێراق بە ئامادەبوونی 220 پەرلەمانتار بەڕێوەچوو. لە سەرەتای کۆبوونەوەکە عادل عەبدولمەهدی سەرۆک وەزیرانی ڕاسپێردراو بۆ پێکهێنانی حکومەت وتارێکی پێشکەش کرد و جەختی کردەوە لەسەر پابەندبوون بە دەستوور و چاکسازی و بەدیهێنانی ئاشتی و ئاوەدانی و خۆشگوزەرانی بۆ گەلی عێراق. عادل عەبدولمەهدی وتیشی، پۆستی جێگری سەرۆکوەزیرانیان هەڵوەشاندۆتەوە و لەم ماوەیە گەشتی هیچ وڵاتێکی دەرەوە ناکات تاوەکو بەرنامەی حکومەت تەواو نەکات. سەرۆکوەزیرانی نوێی عێراق ئاماژەی بەوە کرد، ئیتر چەک لە دەستی حکومەت دەبێت و هەموو تەداخولاتێکی نێودەوڵەتی جێگەی قبوڵکردن نابێت و سوپاسی هەموو کوتلەکانیشی کرد کە لە دیاریکردنی کاندیدەکان هاوکاریان کردووە و لە هەڵبژاردن و دەستنیشانکردنی کاندیدەکان سەرپشک کراوە. لەسەر کێشە کەڵەکەبووەکانی نێوان هەولێر و بەغدا، سەرۆکوەزیرانی نوێی عێراق بەڵێنی چارەسەرکردنی ئەو کێشانەی دا و لە کارنامەی کاری حکومەتەکەیدا هاتووە، گرنگی دەدەن بە چارەسەرکردنی پرسە هەڵپەسێردراوەکان لەگەڵ هەرێمی کوردستان، بەتایبەتی پرسەکانی کارگێڕی دارایی و نەوت و ناوچە جێناکۆکەکان، هاوکات کشانەوەی سوپا بۆ دەرەوەی شارەکان. کارنامەکەی عادل عەبدولمەهدی لە 121 لاپەڕە پێکهاتووە و پێنج تەوەری سەرەکی تێدایە کە سەروەری سیستم و یاسا، بەهێزکردنی ئاسایشی ناوخۆ و دەرەکی، وەبەرهێنان لە بواری وزە و سەرچاوە ئاوییەکان و بەهێزکردنی ئابووری، گرنگترین تەوەرەکانی بەرنامە حکومییەکەی عادل عەبدولمەهدین. لە کارنامەی حکومەتی نوێی عێراق چەند خاڵێک پەیوەندییان بە هەرێمی کوردستانەوە هەیە لەوانە، کشانەوەی سوپا بۆ دەرەوەی شارەکان، زیاترکردنی دەروازەکانی هەناردەکردنی نەوت و کاراکردنەوە و پابەندبوون بە مادەکانی دەستوور. الاتصالات دکتۆر نعیم ثجیل یسر الربیعی. تصویت تمت الموافقە. دواتریش ئەندامانی ئەنجومەنی نوێنەران متمانەیان بە کارنامەکەی حکومەتەکەی عادل عەبدولمەهدی بەخشی و پرۆسەی دیاریکردن و متمانەدان بە وەزیرەکان دەستی پێکرد. لە کۆی 22 وەزیر 14 وەزیر لەلایەن ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە پەسەند کران کە دیارترینیان وەزیرانی نەوت و دەرەوە و دارایی بوو. هەروەها دەنگدان لەسەر وەزیرانی هەشت وەزارەتی کابینەی نوێی حکومەتی عێراق بەڕێوەنەچوو کە وەزارەتەکانی ناوخۆ و پلاندانان و دادیشیان لەنێودایە. اقسم باللە العلی العظیم. ان اؤدی مهماتی ومسئولیاتی القانونیە. دوای پەسەندکردن و سوێندخواردنی سەرۆکوەزیران و وەزیرە پەسەندکراوەکان، محەمەد حەلبوسی سەرۆکی پەرلەمانی عێراق بڕیاریدا بە هەڵگرتنی کۆبوونەوەکە بۆ شەشی مانگی داهاتوو. لە کۆی 22 وەزارەت سێ وەزارەت پشکی کوردە و لە کۆبوونەوەی پەرلەمان دوان لە وەزیرەکانی کورد متمانەیان پێبەخشرا و وەزیری کۆچ و کۆچبەران بۆ کۆبوونەوەی داهاتووی پەرلەمانی عێراق دواخرا. بەپێی زانیاریەکانیش وا بڕیارە وەزارەتێک بە ناوی وەزارەتی گەشت و گوزار و شوێنەوار بۆ کورد زیاد بکرێت. لە کۆبوونەوەکەی ئەنجومەنی نوێنەران، وەزیرانی ناوخۆ و بەرگری لەبەر ناکۆکی کوتلەکان لەسەر وەزیرە پێشنیارکراوەکان دیاری نەکران و بەپێی دەستوریش سەرجەمی ئەو وەزارەتانەی کە بێ وەزیرن لەلایەن عادل عەبدولمەهدی سەرۆکی ئەنجومەنی وەزیرانەوە بە وەکالەت بەڕێوەدەبرێن. اقسم باللە العلی العظیم ان اؤدی مهماتی ومسئولیاتی القانونیە بتفان واخلاص.